یەکێک لە پێشکەوتووترین وڵاتانی جیهانە. بەڵام مردنی دایک تێیدا لە ئامارە مەترسیدارەکانە. ویلایەت یەکگرتووەکانی ئەمریکا ترسناکترین ڕێژەی مردنی دایکانی بۆ ساڵی 2021 تۆمار کردووە. بە گوێرەی ئامارەکان لە ساڵی 2021دا 1205 ژن گیانیان لەدەستداوە. لە کاتێکدا لە ساڵی 2020 ئامارەکە 861 گیانەدەستدانی ژنانی تۆمار کردووە. ئەمەش واتە لە ساڵی 2021دا لە 800 هەزار نەشرگەریی لەدایکبوونی منداڵاندا نزیکەی 33 دایک گیانیان لەدەستداوە. ڕێژەی مردنی ئەو دایکانەی لە بنەڕەتدا ئەفریقین زۆر زیاترە لە ڕێژەی مردنی دایکانی سپی پێست. ئامارەکە سەرنجی خستووەتە سەر ژنانی بەڕەچەڵەک ئەفریقی و ئاشکرا بووە کە لە ساڵی 2021دا نزیکەی 70 ژنی بەڕەچەڵەک ئەفریقی لە 800 هەزار نەشرگەریی منداڵ بووندا گیانیان لەدەستداوە. کامە دوهێندەی ژنانی سپی پێست بووە. هەرچەندە ڕوونکردنەوەیکی وردبوونی نییە، بەڵام پەتای کۆرۆنا و باری داراوی کۆمەڵاتی بە هۆکارە سەرەکیەکەیان دانراون. جیاوازیەکانی نێوان سپی پێست و ڕۆژ پێستەکان لە ئەمریکادا لە دۆخێکدایە کە بە پێڕەنگی پێست خزمەتگوزاری پێشکەش بە وڵاتیان دەکرێت، کە ئەمە زۆرجار هۆکاری دارایی یاخود هۆکاری جوگرافی لە پشتە.